حەدم نییە. یەڵا. هەیە من بەندە چی دەڵێم، خەڵکی باجێ شلکاتن، قوربانی ئەو کەسەی بم ئەگەر لێم تێدەگاتن، بەند و گۆرانیەکانم لە بۆ ئێوە خەڵاتن، هەر بەندە چیش من بیڵێم دەبی مەحنای بداتن، چێ هەیە وەچی حەمەی ئەوها بەندان لێکداتن، ئەو بەندەی هەوجارەی من بەخوای حەشری دەکاتن، خەڵکی شاری هەولێرێ هەمووی بە شەخسیاتن، هەندێک بە چەو گرزەی لووس لە بۆ هەولێرێ هاتن، لەو نافورەی هەولێرێ 100 کەس دێت و دەڕواتن، ئێواران پاش سەعات 7 پڕگەنجی لات و پاتن، ئەوێش پڕی گرزەیە بەخۆی گاست دەکاتن، 40 تەقلەت پێ لێ دەدا بەس یەک نیگای بکاتن، 40 تەقلەت پێ لێ دەدا بەس یەک نیگای بکاتن، خۆی دەهینی و خۆی دەبا جوان خۆی حەرز دەکاتن، تاوای لێدێ لەوێندەر لەگەڵ یەکێک دەڕواتن، کابرا لەگەڵ خۆی دەیبا لە سەکنی سوار دەکاتن، لەو هەولێرەی دەگەڕێ فڕەی پێ لێ دەداتن، پانیاوی لە بۆ دەکڕی تەنزیلی پێ دەکاتن، سێ سارێک ئۆزۆی بخوا سێ بیرەش لەسەر کاتن، وەچی هەوگرزەی کنی هێشتا زەوی ناکاتن، 15 ماچی لێ دەکا دەرێنەش عەی ناداتن، ئەوانەی کە ئەوهانا خوا ڕووی باوی ڕەشکاتن، لە قەبرێش زەی نابتەوە دوو پشک پێی وەداتن، لە قەبرێش زەی نابتەوە دوو پشک پێی وەداتن، بۆ تەنیا کۆهیە حەمە گەعدەی دەکاتن، لەبەر خاتری تەنیایە بەندەم بەند بەڕێکاتن، بۆ مامە قەسابی بۆ فەرماندە قەساب بەندەم بەند بەڕێکاتن، حەمە جوانی بۆ دەڵێ چاوانی ماز دەکاتن، گەعدەی مامە تەنیایە باگلەیم لێ نەکاتن. خۆزم بە جاری جاران ژیانێکی گەرم و گوڕ، مناڵێکی چڵکن بووم جسمم ڕێک و قژم پڕ، خۆشەویستێکم هەبوو باڵا بەرز و مەمەخڕ، ئەچوومە بەردەم مەڵیان بە ماڵ ڕێشە قوشڕ، بۆ ئەوەی بێتە دەر دەستمە کرد بە فڕەفڕ. جاری وابوو باوکی یار ئەهاتە دەرێ لە بڕ، من یەدی تووڕە دەبوو، من یەدی تووڕە دەبوو، دەستێک کرد بە قڕەقڕ. ئەی جنێوی ئەیا و ئەیوەد لاچوە سەگە بابی سەرخڕ، بە ماتۆ ڕشکاوەوە تەقە تەق و خڕاخڕ، ناهەقیشی ناگرم مێشکی گابوو فڕەفڕ، جاماتۆ ڕێ ناشرین نامیەکی لایت خڕ، بچوومار شوێنێ گژیانم دەبوو بە قوڕ. ئەی لاوەرازە دایبڕی دەستێ کرد بە تڕ، ئەی گەعدەی مام تەنیایە خۆشم دەوێت شێرە کوڕ، بۆ فەرمانگەردیە بۆ دۆستی گەرم و گوڕ، ئەو بۆ توانە سوورە بەندی بۆ دەڵێم لە پڕ، مامە سەردەم پێمەڵێ سەوتی گڕە بەڵام پڕ. ئەی برادەر لەگەڵ تۆما من بەدڵ برادەرتم، برادەر لەگەڵ تۆما من بەدڵ برادەرتم، تاقیم کەوا بزانە هەتا مردنێش دەگەرتم، لادوانە بێ دوژمنمی ئەمن بەدوای زەرەرتم، لە ڕۆژی تەنگانەدا بەخۆم چەک و خەنجەرتم، شانازی دەکەم ئەگەر پیاو بی بڵێم نۆکردم، لە بۆ سەرما و گەرمایش وەکو چەترێک لەسەرتم، قەدوا فکر مەکەوە ئەمن بەدوای نەزەرتم، لە پێناو تۆ دایدەنێم بەخوای دڵی کرد کردم، لە ڕۆژی شەڕ و کێشەش دەمانچەی بەرکەمەرتم، بەڵام ئیستیقلال مەکە وا تێمەگە قەشمەرتم، بۆ فەرماندە قەساب هەتا مردنێ لەگەرتم، بۆ مستەفا بلباسی دانیشتوم بەرامبەرتم، بۆ جێگر حەلی عارەب من دۆست و برادەرتم. گوێ بگرە خاڵە حەمە، گوێ بگرە خاڵە حەمە، بیر لەو شعرم کەرەوە بە جوانی سەرنج بدە لە بەرزان ورد بەرەوە، باسی برادەری کرد با وەڵامێ بەمەوە، ئەگەر باش بۆ نەوتی پێم مەڵێ بەرزانجەوە، ڕەفاقەتی ئەمە. ڕۆژە لە ماڵێ و لە دەرەوە ڕەفاقەتی باش نەما هەمووی بووە بە ئەوە هەمووی بووە بە ئەوە. ئەی هەر وەکو بەرزان گوتی هەمووی بووە بە ئەوە با حەمە بەندۆش بیڵێ با جوابی داتەوە برادەری ئێستاکە سوێند بە ئادەم و حەوا بەرەو ڕوو براتە زەمت کا لە پشتەوە حەمە جوانت بۆ دەڵێ ئەوەی بۆ دەڵێ ئەوە دووبارە مامە بەرزان دەیڵێم وەردەگرتەوە گەعدەی مامە تەنیایە حەمە لە گەعدەی تەنیای دەخوێنێ دەڵێکەوە دووبارە مامە بەرزان با دوایان نەڵێجەوە حەمە جوانی بۆ دەڵێ سوێند بە ئادەم و حەوا حەمە جوانی بۆ دەڵێ سوێند بە ئادەم و حەوا برادەری ئێستاکە ئەوەی بۆی دەڵێم ئەوە بارزان گیان ئەوە نییە کورە منەتی وێ بە ئەوە. ئای بژی. ئای گوڵی سەر تۆپی زەوی ماڵی بابم شلێرە باکەمە لە چاوم بچێ ئەو بریمێت لە سوێرە بە تەلەفۆن ڕێگانیا یەکەنامەم بۆ بنێرە باکەمە لە چاوم بچێ ئەو بریمێت لە سوێرە لەگەڵ حەمە بەندۆیان جوابی بمەوە خێرا بەرزان بۆ جوابدانەوە هەر دەڵێ بەچکە شێرە سەد مەکە بە ڕەفیقێ سەد مەکە بە دۆستی لەناو شاری ئەو لێرە لە هەزار برادەرە توانی باش هەڵبژێرە یادی مام تەمەنە ئەوەی لە شێر بێ شێرە. ئەی کاتێک تەنیا کۆیە زۆر بەخێر بێ بۆ ئێرە بۆ فەرماندە قەسابە بەرزان ناوی بێرە ئەو بۆ فەرمانژانە بەخێر بێ بۆ ئێرە سڵاو لە مامە نزار بۆ نزار ئاغایە هەر دەڵێ نەڕەشێرە هەر دەڵێ نەڕەشێرە. ئەی تۆ گوڵی من بەهارتم تۆ عەشقی من دڵدارتم تۆ خەمی من ئازارتم تۆ سیدی من نەوارتم تۆ دەریای من کەنارتم تۆ گریان من هاوارتم تۆ ڕێگای من ڕێبوارتم تۆ هاندی هەمن کارتم تۆ زەویەکی دێمە کار هەمنیش کوڕەت زووتیارتم تۆ بۆرسەی من دۆلارتم تۆ مەشڕوب من قەتارتم تۆ هێوەی من دووچارتم تۆ ئەو ساڵمی من پارتم تۆ دۆستی من هاوکارتم تۆ حەفلەی من نەوارتم تۆ چەرخی من سیگارتم تۆ داچی من مندارتم هەتوو کچە هەبوونی هەمن کۆشک و تەلارتم تۆ شمشاڵ من ژەنیارتم تۆ خوێنی من دەمارتم تۆ ڕادوێی من ئێخبارتم تۆ پوڵی من قەردارتم هەرچۆنێک حیسابم کەی تا ماوم شەرمەزارتم ئەو بینە و بەردەی ناوێ هەر هەمن دۆست و یارتم گەعدەی تەنیا کۆیە تا مردنێ شەرمەزارتم. ئەی مەفهوم و کەلیماتم دڵم بۆ سەوداتم تۆ فەقیری من لاتم تۆ ڕۆژگاری من کاتم تۆ نووسیری من چاتم تۆ پەکە من دیموکراتم تۆ شاشەی من کۆرساتم تۆ کەناڵ من قەناتم تۆ پەرتووکی من سایتم تۆ پەرتووکی من سایتم تۆ سابوونی من تایتم تۆ حەلی من نەجاتم تۆ ناتی مناتم تۆ حیزبی من جفاتم تۆ حیزبی من جفاتم ئەتۆ پڕی من لاتم ئەگەر ئەمنی خۆشناوێ ئیدی مەگەرە لە کاتم لەم دەقەیا بەدواوە تۆ خوشک و من براتم سڵاو لە فەرمان دەبێ ئەمڕۆ بۆ لای تۆ هاتم سڵاو لە فەرمان دەبێ ئەمڕۆ بۆ لای تۆ هاتم بۆ مامە کامۆیە بۆ کامۆ جوارە بۆ کامۆ جوارە وا حەساب کە براتم وا حەساب کە براتم. ئەی دەبی دنیا بزانێ من عەشقی مەهاباتم عەشقی دوو چاوی جوان و دوو لێوی من ڕەتەباتم ئاخەر یاری نەشمیلە بانگت دەکەم حەیاتم هەمووی لە دووری تۆیە گوڵم لە کارەساتم دووبارە مامە تەنیا لەبەر خاتری تۆ هاتم دووبارە مامە تەنیا لەبەر خاتری تۆ هاتم جێبگرە مامە بارزان جێبگرە کەلیماتم بەندم لە بەندی دەدا جێت لە من بێ حەیاتم بەندم لە بەندی مەدا لەو شتانە کارەساتم. چەیە زۆر بەلارۆ لەنجەیە گریام و پاڕامەوە دەمگوت ماچێکم دەیە بەرزان جەفەر بۆی دەڵێ لەگەڵ ئەو کە حەمەیە دەیبیکە بە پێرێ دیسان بەزمەکەیە دیسان بەزمەکەیە. هەیە وەی دڵ دەیڵێ هەوی هێن جوانی دەڵێ کەوی وەی دڵ دەیڵێ هەوی هێن جوانی دەڵێ کەوی ماشەڵای لێ بێ جوانە زولفی ڕەشە وەک شەوی ماشەڵا یارم دەڕوا هەورازە سەر ناکەوی دووبارە مامە بارزان حەز ناکەم بگرم زەوی گەعدەی مامە تەنیایە ئەو بەندە پێشکەش بەوی بە حیسابی پێرێ بڕوا زۆر خراپ تێدەکەوی. خۆشەویستانە هیچی بووە من نەبووە یەکە بێوەفادار چووە یەکێکیان شووی کردووە لەگەڵ حەمە بەندۆیان بەرزان گڕی گرتووە چییە مامە زۆر تووڕەی شتی لە دڵ گرتووە چییە مامە زۆر تووڕەی شتی لە دڵ گرتووە. هەی دەبی دنیا بزانێ دێوانم بۆ زەینەبی هەموو بەرە بەیانیان دەسمە سەرڕێی مەکتەبی ماشەڵا یارم جوانە دڵداری ئەو هانەبی دووبارە مامە بارزان جێت لە بەندی بەندەیبی حەمە زۆر دڵی سافە حەوارێ ئەو خوایەبی. ئای لەبارەیەوە من کە دەمرم خڕە بە وێنەکیوی ئەی بەینەڵاو لێبێ جوانی شۆراوەی ئاوی زیوی ئەی لەگەڵ حەمە بەندۆیان بژمە پڕەی ئەو دیوی ئەی ئەگەر باشم بۆ نەوتی بڵێ بەراحەتیوی ئەی بۆ حەواڵە بەخوا بم قەت قەداوەم نەدیوی گۆرانیم لەگەڵ وتووی خۆ مەڕم لێ نەچیوی خۆ مەڕم لێ نەچیوی. هەی ماشەڵا یارم جوانە دەرد لە من نەزیوە هەی لەبەر هەولێوەی دەمرم دەڵێ شیر و حەلیبە هەی قەینا بە جوانی بڵێم مامە بارزان غەریبە هاتووە بۆ هەولێرێ جوابی بەندەی تەبیبە ئەو شتەی ئەتۆ کردت ئەو شتەی ئەتۆ کردت بەندی بەندەی غەریبە سەد خۆزگە مامە بارزان سەد مەڕت دزیبە. یەڵا ئەی شەماڵات و کشەی کرد یەکی دەکەڵەک و برێ سەیارەیە وەرگڕا لە شۆفێرمانە شاگرێ بۆ خاڵە حەمەیە بۆ خاڵە حەمەیە ئەو کەلیمەیەم جووت کرێ شریتەکە شایەتە کاڵمە تەسویری کرێ سیدیەکە شایەتە مامەڵوە تەسویری کرێ لە شاری سلێمانی گەلێ خزمەتی تۆم کرێ بەخوا خەتای من نەبوو حەمە خۆ دەستی پێکرد بەخوا خەتای من نەبوو کاک حەمە دەستی پێکرد. هەی ماشەڵا یارم جوانە لە بۆی دەکەم لای لایێ هەی جوانی ئەو هەم نەدیوە گەڕاوم لە دنیایێ هەی لەگەر بارزان جەعفەری لە بۆی دەکەم لای لایێ ئەمن بەندەچی دەڵێم باگ لێیان نەکا دوایێ ئەمن بەندەچی دەڵێم باگ لێیان نەکا دوایێ گەر جەنابت نەبایە سوێندم بێ بە خودایە پێشەش بەند بڕۆ بارزان بەخوای تەرحم دەدایێ. ئەی لەبارەکەوەگەتا شرنە دڵای شەربەتە سری دڵای کەشەفە دوو سێوی لەو وەسەتە ئەی ودە ئەو دوو سێوانە مابەتیان قیمەتە دەستی لێ هەڵناگرم دەبرێم مەرگە نۆبەتە شعر و بەستە و کەلیمەم هەر یەکە و یەک خەڵاتە ئەگەر باشم بۆ نەوتی ئەگەر باشم بۆ نەوتی دوخوا پێم بڵێ لاتە بۆ خاڵە حەمەیە بۆ خاڵە حەمەیە چ بڵێی بەخۆشی خۆتە بۆ خاڵە حەمەیە چ بڵێی بەخۆشی خۆتە شەوانە دەچمە خەوی ئەمن لێ بوومە مۆتە لە منی ئەبەی تەوانێ بەداڵخە لە دڵی خۆتە لە منی ئەبەی تەوانێ بەداڵخە لە دڵی خۆتە. هەی نامەی بۆ یار دەنێرم بۆ جوابم ناداتەوە لە دەرگای دڵی دەدەمێ دەرگام لێ ناکاتەوە لەبەرە هەولێوەی دەمرم بە نوقڵ و لەباتەوە دووبارە مامە بارزان حەمە بەندۆ هاتەوە تەنیا لە بارزان مەگرە دری خۆی دەداتەوە. گۆرانی وتن گول بە مواسەفاتەوە هەر کەلیمەیە بیرم دڵێم ئەو دەخواتەوە بۆ خاڵە حەمەیە بۆ خاڵە حەمەیە دانیشتم لەلاتەوە بەخاڵە تەنیا دەڵێ دڵی خۆی دەداتەوە پێرێ هین بێتاقەت بوو پێرێ هێن بێتاقەت بوو بە دڵێکی ماتەوە غەریب و بڵێم حەمە خوا جەزاتان باتەوە غەریب و بڵێم حەمە خوا جەزاتان باتەوە. هەی یاری جوان و شەهێنم دەست بە زولفت دادێنم هەی هاوێزانی باڵات بمێ من بۆ تۆ خەم ڕەوێنم بارزان جەعفەر هاتووە ناوی دڵی بشێنم هەرچۆنێکی پێخۆشە ئەو های لە بۆ دەخوێنم ئەو ڕۆ مێوانی منە حەز ناکەم بیڕەنجێنم بارزان گەر جەنابت نەبی یەک دوو بەندان پێک دێنم بێتە قەزیەی گۆرانی کورە بە بەندان دەتگرێنم. ئەی دابرسی تیمراغا زلفی ژەنما دەراغا هەر منی گوانی سغرم بی ئیسی ژەنماراغا هەردەم گوتما چەک خۆتە و دایمە لەسەر دەراغا پەروەردە سلێمانیە هەڵکەوت و شێو و شاغا لە سلێمانی دانیشتووە ئەسڵ خەڵکی قەراغا ئەوەش بۆ خاڵە حەمە ناوم لێ ناوە ئاغا لە منی ئەباتەوە هەڵمەت بەڵام بەداڵغە هەڵمەت بەڵام بەداڵغە. هەروەی باریکەی لێرە و لەوێ ئەوەی دڵ دەیڵێ دەوێ باریکەی لێرە و لەوێ ئەوەی دڵ دەیڵێ دەوێ هەی دەچمە جێژوانی شەوێ 300 چەقوم پێ بکەوێ ئاوێزانی باڵای بم لە خۆمم خۆشتر دەوێ ئەوڕۆ کە مامە بارزان دەخوێنێوە شیکەوێ گەعدەی مامە تەنیایە بزانم چی لێم دەوێ گەعدەی مامە تەنیایە بزانم چی لێم دەوێ یا ڕەبی بێ بەڵا بێ ئەو بەندەی ڕەدڵکەوێ دووبارە مامە بارزان بەو شێخەی کانی کەوێ دووبارە مامە بارزان با جوابم دوانەکەوێ ئاغا لە خزمەتتدام با بزانم تۆ چت دەوێ. ئەی خۆخۆنارۆترێ باخەوان کوڕێ مرێ باقی ئەولی مۆیانە و هەتاکەی بەرناگرێ لەگەڵ حەمە بەندۆیان پیاوە خوا هەڵناگرێ. ئەی حەمە خۆی مەشغوڵ دەکا بۆچی کوێم بۆ ناگرێ ئەی بۆ دانیشتنی چوارەم لە هیچ لایەن ناگرێ ئەی لە هەولێر و سلێمانی یەک کەلیمە ناودرێ ئەی لە دووکاندا ئەنیشین لە دووکاندا دەنیشین لەوێ گەعدەکە دەگرێ شوێنی هیچ کەسمانیە کەس خاتری کەس نەگرێ کەس خاتری کەس نەگرێ. هەی دەردل لە ماڵم خانم دەردل لە ماڵم خانم هەی دەمێکە چاوەڕوانم مموتەتێکە دەناڵم من چاوەڕێی جێژوانم هەی لێ دە دیارە هەولێری هەر لەو پیکەی دەڕوانم گەعدەی مامە تەنیایە بە برای خۆمی دەزانم حەمە بەندۆ بۆ دەڵێ لەگەر هاخای بارزانم دەبی جوانی بۆ بڵێم ئەوڕۆ بۆتە میوانم نابی دڵی بشچێنم ئەوڕۆ بۆتە میوانم کاکە دێمە سلێمانی دەعوەتم لە دوکانم با کەس خاتری کەس نەگرێ سەرنج دەبەندەکانم وەحد دێمە دوکانێ شای بە سەپان نازانێ. ئەی بۆ بڵێ با بۆ وەستێنم وا کەناری دەخوێنم بۆڵا بێ دەیڕزێنم تەپڵ بێ ئەی تەقێنم زۆرنا بێ ئەی بسێنم ئەزمەر بێ ئەی ڕوخێنم وێژە بێ ئەی سووتێنم لەگەڵ حەمە بەندۆیە ئەم جارە دەیکوڵێنم تۆ وەرە بۆ دوکان سڵاوت دەکەێنم بۆ ئەوەیشی لەو ئاوەیە دووڕەم کەی ئەو خنجێنم دووڕەم کەی ئەو خنجێنم. هەی. دەبی دنیا بزانێ عەشقی باڵای بەنازم، دەبی دنیا بزانێ عەشقی باڵای بەنازم، شێتی دوو چاوی تۆمە عەشقی زولفی پەروازم، هاوێزانی باڵات بم بە جوانیەکەت دەنازم، لێی دە دیار هەولێری هەردای دەگرم فەقازم، مامە بارزان هاتووە ناڵێم بەخۆم دەنازم، دووبارە مامە بارزان جێب دەبەند و هاوازم، بارزان ئەمن ناخنچێم بەخوای من مەلەوان بازم. عەشاجوانەکەی ماڵەوە گەڕایەوە لە مەکتەبێ، ئەی لە خۆم خۆشتر دەوێ یاری جوانی مڕەتەب، ئەی لەگەڵ حەمە بەندۆیان سڵاو لە کوڕی بە ئەدەب، کوڕ ئەو نەمەلە نازانی هەتا پێ بڵێم خەزەب، ئەی هەڵیەنە دووکانەوە بەڵیەنە دووکانەوە بەخوا ئەلم بە ئەدەب، سوورە زانم ناوەسی هەتا کوشت للعەرەب، هەتا کوشت للعەرەب. هەی لەبەرە هەو زولفەی دەمرم هەر دەڵێ تو لە مێوە، هەی لەوەتەی لە من دووری جوانێ ژیانم شێوە، هەر دەڵێی بڕۆ بڕۆ حەمە گەلێ شەپڕێوە، دووبارە مامە بارزان دێڵێم بەخۆشی ئێوە، 200 جارە پێت بڵێم قسەی خۆت بە من مەرێوە. سلێمانی قوربانی مامۆستا بم سڵاو لە پەنجەکانی، ئەم شەوەرنەی وەسێنی هەتا هەشتی بەیانی، بەرزان جەفەر بۆی دەڵێ بە شعر و بە گۆرانی، لەگەڵ حەمە بەندۆیان ماچەکەم چاوەکانی، نازانم چی پێ بڵێم بە قورئانی زازانی، بە قورئانی زازانی. هەی ماشەڵا یارم جوانە دەرد لە ماڵم هومە، لەبەرە هەولێوەی دەمرم هەڵ دەچێ دەڵێ فومە، هەمن لە 92م یار دەڵێ های بەندۆ هەمن لە دارە توومە، دووبارە مامە بارزان وا دەیڵێم ڕوو بە ڕوومە، ئەگەر من هیچ نازانم ئاخام لە تۆ فێر بوومە. ئەی گوڵی سەر تۆپی زەوی دەگماڵێ بابم مریم، خدا بۆ خۆ دەزانێ بۆ تۆ لێرە نیشتەجێم، سەرم ماڵ دەگەرمە دەڕۆم ئاوارە بم وەگەڕژێم، ئەوەش بۆ خاڵە حەمە، ئەوەش بۆ خاڵە حەمە، بە جوانی گوێ بگرە لێم، سێ قاپە خۆمەوانێ ئەنجا لەگەڵ تا ئەیڵم، سێ قاپە خۆمەوانێ ئەنجا لەگەڵ تا دەیڵم. هەی ماشەڵا یارم جوانە دەرد لە من مریەمێ، ماشەڵا یارم جوانە دەرد لە من مریەمێ، هاوێزانی باڵای بم چەندە جوانە پەرچەمێ، ئەگەر تۆ یاری من بی بەندۆ ناخواتن خەمێ، دووبارە مامە بارزان زۆر بچووکی نادگەمێ، حەمەی لە خزمەتدایە ئەمەی لە خزمەتدایە لەبەر چاوی حالەمێ، پایەدار بێ بارزان هەلەو بەندەی دەدگەمێ، ئەمن بتڵک ئاودیو دەکەم هاوجە تەڕحت دەدەمێ. جوانێ باو بێ هەست و خرۆژێ، ئەی شێت و شەیدە و سەحرایم کەچی وەفاو نییە تۆش، ئەی لەگەڵ حەمە بەندۆیام ئەو ژێڕەی بۆ بام بە بۆش، ئەی نەگۆرانی دەزانی ناتە سەوتێکی خۆش، ئەشەر بێواتە مێو بکەم ئەو ژێڕەی بۆ بەم بە بۆش، هونەر پێتەرێکەم ببی بە پاق لە فرۆش، ببی بە پاق لە فرۆش. هەڵە بژی بارزان وەرە تڕاکی دووەم.